وەک باسم کرد سرمایەکی زۆر ئێستا ئەتوانم بڵێم شاری داگرتووە سەرماکەش بەهۆی ئەو شەپۆلە بەفربارینەیە کە ڕووی لە ڕۆژهەڵاتی کوردستان کردووە ڕێگەی 94 گوندی ئەتوانم بڵێم داخستووە کە هی پارێزگای ورمێیە و لە ڕێگەی سەرەکی پیرانشاه بۆ حاجی ئۆمەرانیش داخراوە بەڕێوەبەرایەتی ڕێگاوبانی پارێزگای ورمێ لە ڕاگەیەنراوێکدا ئاشکرای کردووە کە بەهۆی بەردەوامی شەپۆلی بەفربارین لەو پارێزگایە ڕێگەی 94 گوند داخراوە هاوکات هاتوچۆ لەسەر چەندین ڕێگەی سەرەکی نێوان شارەکانیش تووشی کێشە بووە بەڕێوەبەرایەتی ڕێگاوبانی ورمێ دەڵێ کە ڕێگەی سەرەکی نێوان پیرانشاری ڕۆژهەڵاتی کوردستان لەگەڵ دەروازەی سنووری حاجی ئۆمەران تاوەکو ئێستا نەکراوەتەوە هاتوچۆ لەو ڕێگەیەوە بەتەواوەتی وەستاوە ڕەنگە تەنیا ئەم سەرمایەی کە ئێستا ئێمە تیایین تەنیا هۆکارەکەی بۆ نەگەڕێتەوە کە لە ڕۆژهەڵاتی کوردستان بۆ شێوەیە ساردە ئێستا باسی باکووریشتان بۆکەم ئەوێش بە هەمان شێوە بەفربارینێکی زۆری لێیە بۆیە ئەم پاڵەپۆستۆیانە دروست دەکات و سەرمایەکی زۆر ڕووی لەم ناوچانە کردووە بەهۆی ئەو بەفربارینە لە حاجی ئۆمەرانیش بە هەمان شێوە باسمان کرد بەفرێکی زۆر باریوە وەگە ئاماژەم پێدا ئەو شەپۆلی بەفربارینە تەنیا لە ڕۆژهەڵاتی کوردستانیە بەڵکو هەرێمی سەرحەدی لە باکووری کوردستانیش گرتووچەوە بۆ هۆیەوە ڕێگەی نێوان زیاتر لە 1000 گوند داخراوە لە شاری وانی باکووری کوردستان بەفربارین دیمەنێکی جوانتری بە شارەکە بەخشیوە و هاوڵاتیانی دڵخۆش کردووە تیمەکانیش سەرقاڵی پاکردنەوەی ڕێگەی نێوان شار و گوندەکان و داواش لە شۆفێران دەکرێت کە بە هۆشیاریەوە هاتوچۆ بکەن لە هەرەمە سەرحەدیش بەربارینە بەرفێ ڕێنگەلێک ناوچە تاخ و گوندان هاتنە گرتن جالیەکی وە پاقشکردنە بەرفێ و ڤێکردنە ڕێیان بەردەوام بکە جالیەکی وە جیوەڵاتی بیەکەمین بەرفە ئیساڵ چالەکیین خوێن بە بەرفێ دکن ئافاداوانەجیش بۆ کوجارێکادن لڤێ دەڤەرێ ئاشی زرارێن جانی و ماڵی پەیدا نەکە نەخشەیە خاڵێن ئاشتی ئامادەکریە ڕێڤەبرێ ئافادا باژارێ وانێ عەلی ئیحسان کۆرپەش باڵێکشاند کو باژارێ وانێ و هەرەمە سەرحەدێ لەگەل کو مەترسیە ئارتێش لەهی و هەزێ لێ هەیە مەترسیە ئاشتیێشی هەیە کو ساڵێکی بەرێژی 42 کەسە تێدا جانەخۆش دەستابوون کۆرپەر ڕادگینە کو وان نەخشەیە خاڵێن ئاشتیێ دەرخستیە و پێکوەژی چاردەوان و هێزێ نەولاییێ پەروەردە کردنە کو مداخەلەیین لەزگین بکارن بکەن Bizim çıkardığımız çığ poligon haritası il afet risk azaltma. Nakşaya halen aşite yek ji xebatin meyn ku em metrsiyen suruşti kem bikine. Suda veji hem li kudere metrsiya aşite heye medyar kiriye u hem ji ev aşit çawa hareket dike ji edi em dizanin. Bisaya ve xebate u ve nakşaye walati ji sazi ji dikarin tevdiren xo bigirin u xo ji metrsiya aşite biparezin. ji berbarîna berfê rên du navçeyên wanê şax û mîx jî di nav de rên 400 tax gund û mezrika hatine girtin dîsa li agiriyê rên 237 gundan li bîtlîsê 258 gundan li colemêrgê 196 gundan û li mûşê jî rêya 39 gundan hatiye girtin tîmên peywirdar jî hem ji bo vekirina rên navçe û gundan hem jî paqişkirina rêyên navbajêran xebatê xwe dimeşînin û tînin ziman ku hatina berfê ji bo wan jî şahî ye hatina vê berfê gelek baş e hem bereket e bo melaketê me hem jî berfê neyt xweşiya duğuşîne av me çiqîbûn tew hatimîne siqintiyê dikişand mesela miletê me dê ev berf çû qawerê ji me re kar e mesela berê dihat metrek metre nîv befir dihat evas par qen nehat lê sala salî evad nêzkî سه روز که باش بفرتیش مرا یعنی خوازه دا جبونه خوازه دا وی اوی دا چه که باشه نخرابه زحمت برام زحمتی برا واره برام زحمتی بکشینن چون که جیان انسان سر برفه سر شلیه سر حاطنه هن والاتیان جی لبر مالو دکان خو او لپارکان به حاطنه برفه کیفو شاهیان کرن صدق ارن کردستان 24 وان گلاو گلو سوزایی هاوین هوارمان با درست کرد بلان بفر زستان هوارمان با درست کرد بگو من به های امشا پولا بفر باری نوا
شونك قشتياري كان كزستانن دبينين كا قشتياري كي زور رويتي أكاد والله أمانا هموي بيويستي بويك زور زور عقاداري خومان بي و چاودري رنمايا كان بكي و شابولي كي بفربارين وقباس من كرد ناوچا قشتياري كاني دوري سوراني سپي پوش کردوا چاي كوراكش وق دزانن لسنوري قزاي رواندز شونكي قشتياري كا خلق سردان يكاد استان زيكي 3 سانتيمتر بفري لباريوا و اما واي کردو كسرنجي قشتيار بولاي خوي راب كشت بو شرطو بال کردن روب كان اويو ويني يادگاري جوان لوي بچر كنن قشتو گزاري سوران و نوچه قشتياري كان طواوي اماده كاريان بو پشوازي لقشتياران کردوا بحفه كو بينا بفر پناسه گرینگه که گشتیاری ایره بنزیکه 30 سانتی متر سپی پوش کردو فرشی پیشوازی با گشتیاران راخست پروژه گشتیاری کنی نوچه شاخاوی کن تا توانوی بفر دب نزستان هواری زورترین گشتیاری ناو خو شارکانی خوارو ناو راستی عراق لیره دزگل یاری بفرینا بپلانی پیش وقتا گشتیاران تواوی خزمتگزاریان با دست بر کراوا ما ماده کاری تاو من کردو اللہ چی های کارک با پیشوازی کردن لگشتیار اکان من لرستورانت و هوتل و موتل و یاری اکان و یاریانه که خلق حزیلی و یاری سرنج راکش جورا جور من لچی های کارک ها نزی که 700 کس توانی بشولی را بمینتا و روژانش توانی پیشوازی لسی و 4000 کس بکن که بتل فریق بسر بکن گشتیار روژانه گشتوگزار هولی داوا گشتیاری بفروزستانه لناوچکه گشه پیبداتو پلانی بوداهاتوش هیا سال دوای سال رژی گشتیاری زستانه برو برزونو دستیتن اوی دبینین که ام بفرا دتوانی برین یکم دستپیکی ورزی نوی گشتیاری زستانه برنامه هی لطن هفته ده هاتو گورتین ویستیوالی خلیس کنی سر بفر لکارک بکنی لای حزیان برام بکنی گشتی شاخوانی لگلی زوروان لمرگ سول بکنی به همه شوال حسن بگ بکنی برنامه باش مندانه با اوی بتوانین تن سالاچشی زور و زور انزام دین با اوی تیج با گشتیارانی کوادین لبا گشتیاری زستانه ببخشید گشتیاری زستانه لسنوری اداره سربخوی سوران بو جانوی برچاوی بخوی و بینی و آماری گشتیاری نوچکه داله رو جان زیادر لسه 1500 گشتیار روی تیده کن. زوری نوچه گشتیاری کن و جوانی و سرنز راچشی ده ورکوای کردوا اداره ایرا کار لسروب کد نونیشانی پایتختی گشتیاری چارورزی لحرمی کردستان پی بدرد. تیفور محمد کردستان 24 سیای کوراگ رواندس بله دبه حالتان زور اگه داری خویم بین لم کتانی که با گشت کردنی زستانه از سردانی او شرانه اکن بگمان که بفریشیلی و مترسی لناو رگاو بانکان لسر رگاو بانکان درست بید بایی که حالتان بزنن لم کت دابه چون هاتو چو بکن بایی که خوان خواست خوشه که لنه بید بنا خوشی او محسن تحسین گوته بیجی پولیسی هاتو چوی سوران راست و خو لگل مانه بیانید باش که محسن هیوادارم که تندروس بی و بیانی که باشت هبید باسر تا بود اس پیب کن که اما خمی او مانه که خلق هاتو چو دکات بشوازه که هاتو چو بکات که هم خوی سلامت بی و هم گشته که خوشیش بکات بایی شوفران لکاتی شخته و بستنی رگا کن چونه به ما بله بیانی ایو بینه رو بی سری کردستان 24 باشه ما بکو برای برایتی هاتو چوی سوران لسرتای ورزی زستان که سالانه به حکمی او اداره سر بخوی سوران نوسه چی گشتیاری زوری هی و نوسه کانی شاخاوی بفره چی زوری لیده باره لکاتی بفربارین و بستالک و تموم جاوی رو داتن اما رنمایی تایبه داده این شوفیران یکم زار یکم خالی و یک شوفر دبی خیره یکی کم بکات و لکاتی بفربارین و بستالک و تمومش نک لو خیره یک هاتو چو دیاری کرد و لو شوینه نی به جوری تابلو کن که لشوینه که به نمونه دایدن این هشته نه و به روژانی آسایی ولی هم لروژانی که تمومش و بستالک و بفرده او خیره دیاری کرد و دبی خیره کمتر به بو اوی شوفر توشی روداوی هاتو چو روداوی ناخوش نمی و خالی دوام لکاتی تمومش دبی شوفر اتومبیلی پشکنینی بو بکاتن هم لای تکانی توابی همی ایش بکام اشاره تکانی توابیتن
استوب لایتەکانی تەواوی بۆ ئەوەی لە کاتی سەفەرکردن لە کاتی گەشتکردن لە تەموو مژدە بلایتەکانی پێ بکە استوب لایتەکانی پشتەوەی تەواوی بۆ ئەوەی ئەو شوفێرەی لە پێشی بێ بزانی کەوە ئۆتۆمبیلێکی لە دوایە و ئۆتۆمبیلی بەرامبەری دێتن ئەویش بزانی کەوە ئۆتۆمبیلێک لە بەرامبەری دێت و لایتەکانی تەواوە ئەوەی لە دواوەشی دێ بە هەمان شێوە بزانی کەوە ئۆتۆمبیلێکی لە پێشە استوب لایتەکانی جە ئەوەی لە هەمووی گرنگتر شوفێر مەودای بینینی کەم دەبێتەوە لە کاتی تەموو مژ و باران و بەفر کە مەودای بینین کەم دەبێتەوە دەبێتەوە بە خێرایش کەم بکەیت کە خێرایی کەم بکەوە بۆ ئەوەی لە هەر حالەتێکی نەخوازرا ئەو ئۆتۆمبیلەی لە پێشتەیان لە بەرامبەرتە تووشی خزانێک دەبی یان تووشی دەرچوونێک دەبی لە شەقام یان ستۆپێکی لە ناکاو دەکا ئەگەر ئەتو ئەو مەودای سەلامەتی نێوان خۆت و ئەو نەبێتن یەکسەر تووشی ڕووداوی هاتوو چۆ دەبی بەڕێز موحسین ئایا ئێوە تیمی هۆشیارکردنەوەتان لە ڕێگا سەرەکیەکاندا ناوە بۆ ئەوەی کە شۆفێران لە بەستنی ڕێگاکان هۆشیار بکەنەوە بۆ نمونەی وەزانن لە شوێنێکە ڕێگەکە بەستراوە بەهۆی سەرما و بەستەڵەک و با بڵێن شەختەوە تیمتان هەیە پێشتر خەڵکەکە ئاگادار بکاتەوە شۆفێران ئاگادار بکات بەڵێ ئێمە لەو شوێنانەی کەوا بە تایبەتی قەزای چۆمان کەوا ڕێگای سەرەکی بەرزی نێودەوڵەتی حاجی عومەر نەواروە ناحیەسی دەکات بە قەزای مێرگە سوورکەوا بەفرێکی زۆری لێدەباری کە دەبێتە بەسەرێک ئێمە تیمەکانی هاتوو چۆمان لەوێ داناوە ئەو شوفێرانەی کە دەچن هۆشیاریان دەکەینەوە کەوا لە خێرایی لە ڕادە بەدەر نەچن و ئۆتۆمبیلەکانیان لەسەر شەقام ڕانەگرن بیدەنە قەراغی شەقامەکە بۆ ئەوەی نەوەک قەڵەباڵغی دروست بکەن ببیتە جەنجاڵێکی زۆر دروست بکەن و خەڵکێک دێتن ئیشی کارێکی بەپەلەی هەیە یان نەخۆشێکی پێیە یان ڕووداوەکی ناخۆش ڕوویداوە سوتانە ڕووداوی هاتوو چۆیە کە بریددارێک دەگواستەوە بۆ ئەوەی ئەو شەقامە کراوە بێتن ئێمە شوفێران ئاگادار دەکەینەوە تیمەکانمان لەو شوێنان پێیان دەڵین کەوا ئۆتۆمبیلان بە هیچ شێوەیەک لەسەر شەقامی سەرەکی ڕانەگرن بیدەنە قەراغی شەقامەکە بۆ ئەوەی هەر حالەتێکە بیشتێکە بی وە ڕێگاش نەگیرێتن بەڵێ کاک محسن نکۆڵی لەوە ناکرێت کە هەموو شۆفێرێک با خێراییەکی چۆن ئەڵێت مامناوەند شۆفێری بکات بەشێکیان هەیە کە سەرکێشی ئەکەن ڕەنگە بەهۆی پەککەوتنی ئۆتۆمبیلەکانیان ئاستەنگ بۆ هاتوو چۆ لە ڕێگەکان دروست بکەن ئێوە چۆن مامەڵە لەگەڵ ئەو جۆرە شۆفێرانە دەکەن ئێمە و شوفێرانەی کەوە کە ئاگادار بکرێنەوە لەلایەن تیمەکانمان یان بە پەیوەندی تەلەفۆنی کە پێمان دەڵێن شوفێرێک سەرپێچی دەکا یان سەرکێشێک دەکاتن لە شەقامێک یان لە ناو خەڵێک لە شوێنێک ئێمە بە زووترین کات لەو شوێنانە مەفرزەی هاتوو چۆمان هەیە مەفرزەکارمان دەنێرین و هەروە ئەگەر ئەو کەسە بێت و لەو شەقامە سەرکێشێک بکات لەو کاتدا ئۆتۆمبیلەکەی ببێتە هۆی ڕێگا جیران ئێمە ئەو کرێنی گەورەمان هەیە لە هەموو شوێنەکان کرێنەکەی دەنێرینە ئۆتۆمبیلی بار دەکەین دەستی بە سەدادەگین دەینە بارگای بەڕێبرایەتی زۆر باشە بەکارهێنانی زنجیر با کەمێ باس لە بەکارهێنانی زنجیر بۆ تایەکانی ئۆتۆمبیل بکەین کە تا چەنە هاوکارە بۆی کە شۆفێران بتوانن لەو ڕێگا و بانە هاتوو چۆ بکەن هەوەندە کاتی بەفربارین و بەستەڵەک پێویستە شوفێران هەم ئۆتۆمبیلی بچووک و هەم ئۆتۆمبیلی بار هەلگر هەر هەمیان زنجیریان پێ بێمە بە تایبەتی لە ڕێگای هاملتۆن ڕێگای نێوان چۆمان حاجی عومەران کە ناوچەیەکی دەروازەی نێودەوڵەتی حاجی عومەران گەشتیاری هاتوچۆی پێدا دەکات ناوچەیەکی بازرگانیە ئەو ئۆتۆمبیلانەی کەوا سەردانی ئەو ناوچەیە دەکەن ئێمە مەفرزەکانی هاتوچۆیمە لە چۆمان دەردەچی لە شوێنێک مەفرزەمان دانەوە ئەو ئۆتۆمبیلانەی کەوا دێن ئەگەر بێت و یاو تەکسی بێتن یان ئۆتۆمبیلێکی بچووک بێتن یان ئۆتۆمبیلێکی بار هەلگر بێتن ئەگەر بێت و زنجیری نەبەستی بێ یان زنجیری پێنە بێ بە هیچ شێوێک ڕێگەی پێنادەین بچێتن بۆ مەرزی نێودەوڵەتی حاجی عومەر لەبەرەوەی لە کاتی چوونی ئەگەر بێت و ئەو شوفێرە زنجیری پێنە بێ یان زنجیری نەبەستی بێتن لە کاتی چوون لە ڕێگا لە لۆفەکان چەند لۆفەیەکی تێدا بە تایبەتی لە لۆفەکانی گوندی ئازادی لەوێ تووشی سووران و دەرچوون لە شەقام دەبێتن کە دەرچوون لە شەقام و یان لە لۆفەکان دەبێتە ئاستەنگ بۆیمە لەو حالەتە زۆر حالەتە بووە لەم کاتانەی ساڵی ڕابردوو ساڵانی تر
چەند کاژمێرێک ڕێگا گیراوە. ئێمە لەبەر ئەو حالەتانە ڕێگا بە شوفێران نادەین کەوا زنجیریان پێێنێ بێ بچنە مەرزینی و دەوڵەتی حاجی ومەران ڕایان دەگرین ئەگەر بار هەرگر بێتن، ئەگەر تەکسی بێتن، گەشتیاریشی پێوی یا سەرنشینی تی لەگەربی ئێمە ڕێگەیان پێ نادەین بۆ ئەوەی نەبێتە هۆی شوفێرێک لەوانەیە بۆ بەستنی زنجیرێک ببێتە هۆی ڕێگا گیران بۆ ماوەی چەند کاژمێرێک و چەند خەڵکێک لەم سەرما و سۆلە و لەم ڕێگایە بمێنێتەوە. بەرز محسن، ڕەنگە ئێستا کەسێک هەبێ بیەوێ ئێستا سەفەرکات بەرەو شوێنێک کە ناوچە شاخاویەکانە جگە لە حاجی ومەران، شوێنێکی دیکە هەیە کە ڕێگەکەی ئێستا ئاستەنگی تیا هەبێت، بەفرێکی زۆری تیاباری بێت، بۆی کە ئاگاداری خوا من هەر لە ئێستاوە ئامادەکاریانە بکەن کە بتوانن زنجیر ببەستن و بە سەلامەت بگەن. شوێنێکی دیکە هەیە ئێستا مەسەر ئێمە لە ڕێگای سۆران سیدەکان کە لە لۆفەکان بەسەدەکەی پێیدەرێن سەری بەردی بن حەسەن بەر لەم ڕێگایە بەفرێشی زۆر باری و ئەو شوفێری دەچێتن دەبی زنجیری لەگەڵ خۆی باتن بۆ ئەوەی ئەگەر کارێکی زەروری هەبێتن، ئەگەر کاری زەروری نەبێتن پێویست ناکە ئەمڕۆ لەم ڕۆژانەکەوە ڕێگا بەستەڵەکە و بەفرێکی زۆر باریوە سەفەر نەکا زەرور نەبێتن لە ماڵ دەرنەچێتن. بە ڕێگاکانی مەش زۆربەی شەقامەکانی ما یەک سای دەچوون و هاتنی لەسرە ڕێگای دوو سایدمان کەمە لە شوفێ ئەو قەزای مێرگە سۆریش بە هەمان شێوە کە دەردەچی ناحیەی شێروان مەزل و گوندی سێرچێ و ئەوانەش بەفرێکی نزیکی هەتا 25-30 سانتین بەفرباریوە ئەو کەسانەی کەەوە هەم بۆ گەشتیاری یان بۆ سەردان سەردانی ئەم ناوچەیە دەکەن دەبێت زنجیریان پێی بۆ ئەوەی لە ڕێگا تووشی ڕووداوی هاتوچۆ یان وەرگەڕان یان لە شەقام دەرچوون تووشی ڕوودا هاتوچۆی ناخۆش نەبوو. بەڵێ، بەڕێز مەسەرسا بینیمان کە لە چیای کۆڕێک بەفرێکی زۆر باریوە، خەڵکێکی زۆر گەشتارێکی زۆر سەردانەکەن. پێشبینیش دەکرێت لە دوو ڕۆژی داهاتوو گەشتارێکی زیاتر سەردان بکەن بەو هۆی کە ئێستا پشووش ڕاگەیەنراوە بۆ ناوچەکانی دیکە جگە لە کۆڕێک ئەوانەیکە لە سنووری ئیداری سەربەخۆی سۆرانن و کۆڕێکیش بە هەمان شێوە. ئێوە هیچ تیم یاخود ئامادەکاریەکتان کردووە بۆ ئەو ژمارە زۆرەی کە پێشبینی دەکرێت گەشتیار سەردانی ئەوێ بکات؟ بەڵێ، ئێمە کە ناوچەی گەشتیاری کۆڕێک دەکەوێتە قەزای ڕەواندز، ئێمە لەوێ بەشی هاتوچۆی قەزای ڕەواندزمان هەیە ئاگادارمان کردوێتەوە کە لە ڕۆژی پێنجشەمە پێمان ڕاگەندۆکەوە لە کاتی باران بارینا شەپۆڵێکی بەفری زۆر کە بەفر دەبای لە چیا گەشتیارێکی زۆر سەردانی ئەم ناوچەیە دەکا تیمە کارمان ئامادە ئێستا مەفرزەی هاتوچۆمان ئامادەیە هەم لە ڕێگای لە بازگەی بێخاڵ دێتن هەتا ناوچەی گەشتیاری بێخاڵ و ناوچەی گەشتیاری کۆڕێک جەولە لێ دەداتن لە ڕێگار ئاستەنگێک هەبێتن شتێکی بشوفێران ئاگادار دەکاتەوە لەوانەیە کە لەم ڕێگایە بەفری لێ نەباریوە نەگیراوە بەڵام مەترسی هاتنە خواری بەردوشتیوای لێ ئێمە ڕێنمایی دەدەینە شوفێران کەەوە ئاگاداری خۆیان بن لەو شوێنانەی بەیانیان ئێمەم بەیانیەک بەم ڕێگایە هاتچۆ دەکەین ئەوەک لە شوێنێک بەردێک شتێک هاتتە خوارێ مەتیمەکانی ئاوددانکردنەوە پێیان ڕادەگەین کەوا بێن بەردێکیان ڕێگایەکە گیراوە خاوێنی بکەنەوە. باشە، ئایا هیچ ژمارەیەک هەیە کە ئەگەر کەسێک پێویستی بە ئێوە بوو لە کاتێکی فریاکەوتدا یاخود تیمێک هەبێت کە تیمێکی گەڕۆک بێت بۆ فریاکەوتنی ئەو کەسانی کە خوانەخواستە تووشی حاڵەتێگە بن لە نێو بەفر و شەختە و سەرما کە گیر بخۆن؟ ئێمە لە پێشم شەپۆڵی سەرما و سۆڵە و بارانبارین و بەفربارین دەستوکە ئێمە لە پەیجی تایبەتی بەڕێبەرایەتی هاتوچۆی سۆران دوو ژمارە تەلەفۆنمان داناوە کەوا هەر کەسێک تووشی ئاستەنگێک کێشەیەک بێ تووشی ڕووداک بێ پەیوەندی بەم دوو ژمارە تەلەفۆنانە دەکاتن کەوا تایبەتە بە دەرچوون لە شوێنانی مەسەن کە ڕووداوێک ڕوودەدا یان کارەساتێکە یان ڕێگا گیرانێکە یان کەسێک لە ناو بەفر ئاستەنگ دەبێتە مێنێتەوە. باشە، بابینە سەر ڕاماڵینی ڕێگاکان بێگومان چۆنەڵە چەپڵە بە یەک دەست لێ نادرێت کە ئەو بەفریکە سەر ڕێگەکان هەیە ڕای بماڵن ئەبێت تیمەکانی شارەوانیش هاوکار بن لەگەڵتان. چۆن لەگەڵ ئەوان هەماهەنگیتان کردووە لەگەڵ تیمەکانی شارەوانی بۆ ڕاماڵینی ئەو بەفرە کە لەسەر ڕێگاکان هەیە؟
اما به تاکید همو کاری ریگا که به تنیا کاری منی اما همون به یک و دتوانی شته چی جوان و شته چی باش دروز بکنی اما ناحی حاجی مدان لقضای مرگسور ل ناحیه سیدکان لقضای رواندوز و رو ایدارس پیوندی چی باش من لگل تی مکانی شهروانی و رو تی مکانی آودان کرنوه و تی مکانی آودان که تایبتن با خواهیم کرد نوی ریگا کرد. اول اما اگر دارد که اینو که در این امر ریگا اجرا اما لگل یان دارن. لشونانی که وادا زنی تابلوی لیا پیم پیان دارن کلیر تابلوی لیا یعنی لشونی که تاسه دارن در پیان دارن لیر تاسه هی با اوی هم زرر به هی ماکر نگا هم زررش به تاسه کر نگا همه هنچی چی باش من هی بتای بته لگر آوردن کرد نو شهروانی سورانو شهروانی کنی دورو بر. باشا كاك محسن جيجلوا اوجدا وكاريكتان هي لها ولاتيان لها وقرتني اوشتاني كبيويست لنا اوتومبيل كان هم بونمنا اي اگر كوجينا ويان هر پدايستي كتر لكاتي فريا گوزاري سرتاي بتوانن فريا خوام كان حتى تيمي گروكي او ياخد تي مكان اول ري بيونديا او جماريك داتا نا دگنا سريان اما به تأکید وقوع برای برایتی ها دوست شورن رین مایی ما بوش فرانه و لکاتی گش دکن بو ما و چند خوله که یک تو تنبیل لکن یعنی بپش کنن هم تماشای بکن بزانه حریقه که تواوا تماشای بکن فسفوری پیا تماشای بکن بزانی سپیری سیاره که تواوا بزانی زجی پیا سپانه پیا اشیای کلوپلی تواوی پیا عین وقت زنجیری پیا توتون بیله که لایت کانی فحص بکاتن استاب لایت کانی فحص بکه و تأکید لکاتی با ورزیستان فلسی اتومبیلش زور گرینگ فلسی کانی هندیک شوفیره لکاتی بفر بارین یان باران بارین فلسی چی بتوانی اش نکاتن یعنی فلسی کانی بگوریتن بو اوی لکاتی هاتنی توشی عاستنگ نبیتن وارو او کلو پلانی که پیام همونی فریاد بزاری سرته و زوشته چی پیوسته زور بشو فیران که داوان لیده که ایلا لکاتی دچن با پشکنینی سالانه که پی وی آی پیدالین سیدلیان للایا سیدلی درمان خانه چی بچوکه که هنده کلو پلی سرطایی پی بولو حالتانی توشی روداوی چی بچوک دبی با او کلو پلانه ان پینیه ایلا لکاتی دچن اوا اما پی من باشا بکریتا مرد شوفیر اگر امی پینه بی اجراعاتی لگر بکریتن که سیدلی چی بچوکی لناف سیاری هبیتن با اوی توشی بریندار بونه کشتی که فریاگوزاری سرتایی خوی پیب کرد. بله، ام چند روزی که استاد به فرباری او رگو بانکان شخت او به فرقی زور گرتوی هیچ آمارکتان لاهیا لام روزانه چند کس برو یعنی روداوی هاتو چوی کردوا جمعه اگل لاتان هیا؟ استایم وکو برای برایتی اگر در کنیم که اما فرمان ما پیکر او هیچ آماری کو رودا و کانو بلاو نکنی و ران نگینی تا کو سری سال. بله، زور سپاس دکم محسن تحسین گوته بیجی پولیسی هاتو چوی سوران راست خو لگل من بود سپاس بود. زور سپاس بود برای است. با هیوایی که هاولاتیان سلامت بن گشته که خوش بگن و پشوی که خوش بسر برن ام ماویا هر همولایک سلامت و لش ساغ بن انشالله ده بسر بابته که تر که بس لپارزگای برمی روشالاتی کردستانه که سرمادارو خیرخوازکان حلمتی که دروز کردنی بینای قطابخانه ان را گندو اوان الان که بشک لگندکانی بینای گنجاوی قطابخانه ان نیه که با خویندن گنجاوی هر بایا اعنویت که به هاوکاری یکتر دهان قطابخانه لمرگور و ترگوری ورمه دروز بکن. وزارت پرورده ایران دلیل زیادتر لسیل صدی بینه قطابخانه کانی ایران و روشالات کردستان لین خیرخوازان و دروز دکرین. امیش نمونه ایکی دیکیتی. خیرخوازانی پرزگای ورمه حلمتی که دروز کردنی بینه قطابخانه ان را گیندوه. اوان دلیل گندکان بینه قطابخانه پیوستیان نیو اوی هشا وکو کلاویان لهاتوه. با او نبن و نیتی دا بخویند رید. او جوای کردوا سرمایه دارکانی ورمی و بطای بد دورکانی ترگور و مرگور خویان قولیان لی هلمالی و. لگنده قرائه منطقه ترگور. کن پیش سریمت بینین پیش دا بود و بیه به صورت کانکسی بیه. اما
الحمدلله به همتا خیره و از جمله خیره ما آقای عباس نجات که حتی مدرسه کردی که که هنگید بینن و روبروی ملسر جاده حتی چکرن انشالله به او زیانه دهت افتتاح کردن و حتی چکرن خدا خیره و تمام خیره بنویسید. به پیدوین آماری برای برایتی پرورده ورمه بشی زوری بین قطاب خانکن للاین خیرخوازان و نوجند دکرته و جماره یکی برچاویش به پیدانی زویل و حلمت دا بشدار دبن. تاکو هنگ بینن بش سری من او مدرسه سال 1397 هاتی احداث کردن و سال 98 تحویل جامعه هاتی دن تحویل آموزش پرورش توسط خیره که زور گرانقدر به نام حاج میرزا نبی زاده و هاتی چکرن تمام به مشارکت و خیری ها. وزارت پرورده ایران دلی نزدیکی 30% همو کتابخانه‌کانی ایران و روشلاتی کردستان للاین خیرخوازان و دروز دکرین. پشکی زوریش و برسر مایدارکانی پارزگاکانی ورمیو سنی روشلاتی کردستان دکوه. لگلوش او نوچانه پیوستیان به بینای دیکی کتابخانش هیا. مدرسه جی به هر حال یک لون معرس کرد یک لون جی که هوا که مزگوت جی تعلیم و ناسین و فیلبون و خواندنیه و ناسینیه. اما خدا خیرمون بنویسیتون درجه ارزو شوان که او کسی که دبنه باعث خیره که باعث سبب خیره که یک سبقت جاریه لپاش مره نجب و انسان شود کن که اگر هندی که او سیستم ها بید او خواندنه او مدرسه او عرضه ها بید انصفاده بیده کرن بو خیره که یک جار زور مزنه. سالانه لیران و روشلات کردستان کمپین و حلمتی گوره با دروس کردنی قطابخانه را دگیندرید. دانشجوانی گوند به پیدانی زوی بشدار دبنو خواه سرمایه کنیش بینا که دروس دکنو اوش هتا را دیک و کن نرید یکی لیهاتوه. بله و بس اک بو چون بتوان رید که بینای قطابخانه کن با شوه بید که جنگی که درست با قطابیان ها بید که تیده بخوینن جگه لو جنگی که برجسته و چاو ای بیند جنگی که دیکش های بید لحزری منال درست بکرید بایی که بتوان رید پرستنی جنگی خویندن با مندال بکرید که یک یک لپیگه گرنگکانی پرورده مندال دبه مندال اونده خوشویستی با قطابخانه که ها بید که به شوه با قطابخانه که بچید چون برو مالا و دگرت و به خوشحالی به همان شوهش برو قطابخانه که بچید سبارت بوا ابید دایک و باوک همه هنگی که تواویان لگل برای و بری خوینزن گاکه و ماماستاکان هبید جازیاتر بوی که بسی لیو بکین اوا پیویست من بپسپاره که تایی بطا که خسیل سر بکین اکو محمد توی جری پروردهی لستودیو لگل مانا بخیر هاتی که اکو بیانید باش بجید زر سپاستا کم که اکو بس من کرد جنگی قطاب خانه لروی جنگی یکی وشتی که دیکی که من دادلی پی خوش به برواد با قطاب خانه لروی هزری کشوا ابیت همه هنگی اگلی بنیوان دیکو باکو قطاب خانه هبیت که من دال لروی هزری شوا آماده بید که قطاب خانه بلا خوش ویز بید توب چه با قطاب خانه کاری دایکو باوک چیه لم کاته اکا چون بتواند جنگی با منالکا دروس بکد که قطاب خانه که بلا خوش ویز بید سپاس پرسیارش گرینگا دیاره ایم خو من دزانی جنگی قطاب خانه اوی کتا ایسا پین آسکرا و تنها پرورده لی بر پرزنی براستی دتوانم بلیم به درزیک یا خود به پلیک دایک باوگ لی برپرسا چون که دایک باوگ یکم زار پیش روی جنگی قطاب خانه دروز بی قطاب یک حاضر دکم بوی بچه تا قطاب خانه گرینگترین شد لوی که تو جنگی قطاب خانه دروز بکی چل لین دایک باوگ چل لین پرورده بریتی لو سالانه پیش سونه قطاب خانه براستی دا بی دایک باوگ لو بزانن گرنگ نیه مکتب که هم باشه یا خراب یا بدوای مکتبی باش بگرن زور زر پیوندی ما پیوده کن ما مثلا باشترین مکتب باشترین خویندنگا باشترین سیستم خوی لراستی دا تو دبی لدهنگا و بدایتی تمنی و بیر لو جنگی بکی واتا باشترین ریگا و باشترین سیستم یکم جال مالکی خوی و دست پیکر پیش اوی که بچه تا هر قناقه پیش همویان لمالا و دست پیده که لکاتی لدائیگ بونو دایکو باوگ برپرسن لوی که نایش خوش با مندالا که اندابنین جنگه چی تندروز لمالاوه جنگه هم لروی خوراچی هم لروی حرکی هم لروی درونی دوی او آماده بکن با داینگه دوی او با قطاب خانه که واتا جنگه قطاب خانه دروز ناب اگر هاتو او قطابیه با کومل قناقی پیشتر بسرکوتوی نی بری بیو آگه داری نبون اوی که پرسیار اساسی که دمه است جواب دمه اویا
دروزبونی او جنگی که ایمه دمانه وکو پسپورانی پرورده دروز بکره نه تنیا ماموستا به تنیا ده توانی دروزی که نه دای که باوک به تنیا بلکو دبی با هماهنجی نیوان هر دوله دروز بکره زا او هماهنجی هندک زار لیره کلینی تیده کهوید به طبعتی لای باوانه و پیانوه که مدال سو قطاب خانه ایتر ماموستا پرورده دیده ماموستا فیری دیده خوی راستی ده او مفهوم توزه بلای ماموستا داشکاوت و یعنی پیویست دای که باگه او بزن ماموستا که تا چی کمی لبردست لوی رولکت فیری خویندن که لوی رولکت فیری پرورده چی باش لروی ذهنی و لروی روش تو بکه اوی که دای که براسی دای که باگه دوی دای که باگه لو بزنن خویان سمندال که پیشکش با قطاب خانه ایده که باشه که اگه با بس لو بکین استا که دلین چون دای که باگه بتوانه مندال بخات قطاب خانه که هم مدیری مکتبه که چون الید برای و برایتی قطاب خانه که اسوده بید لپرورده کردنی اون مداله هم دایکو باوک کشی دلنیا بید لوی که منداله که نردوه هنده دایکو باوک که امی او براشکای بلم رنگ لسرتای سال و سردانی قطاب خانه که نکه به هیچ شیوه یک حتی که کتای سال برای بر هر نزانه که دایکو باوکی دی هنده دایکو باوکیش هیا هفته اتوان بلم یک جار با یا خود دو هفته جار سردانه کن نه الان نه با سوری سوری و نه با بخویه چون ابی او هم هنگی دروز بکرد دایکو باکان ابیم حالت های چیپ کرد زور استانداریشی دیاری کردنیه بوی بلین دایکو باک بتوان ماجی زارگ یا هفته زارگ دکه اوت سر کیسی او مندالا اگر هاتو مندالا که چیه شی نبود لحالتی آسایی بلام بلای کی میده بی هفتانه او دایکو باکا راپورتی هفتانه انها بی و اگر هاتو خلل دروز بیا چیه شد دروز بولا سیستمی پرورده کردنی او منداله یا لروی اخلاقی و لروی حرکی و لروی زمانوانی و پیویست دایک باگ روزانه راپورت ورگرن روزانه آگاهان لیگ ویزا شرنی هر بسر دان بی دکره با ایمیل بی دکره با تورک و ملایتکان یک تر آگه دار کنه و دکره با راپورت نوسیم بی دکره دایک باگ زور زر ضرور ما مستو قطاب خانه آگه دار کنه و که منداله کن او چشه هی لماله این زاروی چشه ماله دبات قطاب خانه و زاروی هی قطاب خانه دیت ماله که آتا دبیت دایکو باوگ لگر برای و برکانی قطاب خانه و پسپورانی پروردهی براستی پیوندی چی زور به هزیان هبی اوی لیرا زی نگرانی اوی که زور که دایکو باوگ لبرتای من دالکان هیرش دکن سر سیستمی پرورده هیرش دکن سر قطاب خانه ما مستاکان من فیریان ناکن ما مستاکان من کاتیان نادنه ما مستاکان یعنی لبرتای من دال او کارساتش گوره روده به همان شیو ما مستاکان لناپول لجنگی قطابخانه باز لخرابی رولی باوانده کرد. بزدی اوش دیسان او جنگی تک داده. بویل برای من زور زار اکو بنوانشی لیره دکرین با عامل کردستان لیره دکری سپوری تایبتی پیو دیار نیا. لو لبر اوی صد نفر بیگ زار مقابله دکن. یا مثلا دلین بیانی کوبنوی دای کو باوکانه. خوی لراسی ده هر کوبنوی ها. بریتینی لحلسنگاندین قطابی که قطابخانه که تیبینی کانی دایکو باوق لسر قطاب خانه تیبینی کانی قطاب خانه لسر رولی دایکو باوق لوی پیوسته او کوب نوان هندیک زار با کیز بکره با تنیا بکره اوشی که با کومال دکره پیدا لین کوب نوی دایکو باوق که وقت گرینگ لیرتیا هر قطابیک کیسی چی تایبتیه پیوسته برای بری قطاب خانه پس پرانی پروردهای دایکو باوق لو کیسه تیب گن زا لوی لسر پرسیار که تو لوی ضرور بکه همون روز دایکو باوق سردانی قطاب خانه بکه هندی قطابیش من هی لوی تاک و تایی سال اگر تنها دور به دوری چاودری او بکن که مندالکه تندرستی باشه یعنی بپی کیسی مندالکه دوره بپی کیسی مندالکه که اگر رنگ عمل لولاتی ایمه کم تر بید یا خود هنده خویندنگاه هن که نا حکومین اهلین ام سیستمه پیرو بکن بلام لولاتانی داره و لجنه هیا یا خود توجهی که درونیه که سردانی مال و آکاد که جنگی من داله که دبینه ل مال چون پرورده کری ل لعنت دایکو باوک کوا تا چند ل کردستان اما بوشایی هست ام شونه بوش به بوشایی ما تو آیا پیوست کرد لجنه کی بوشه و هبید ما مستقیم سردانی مال آب کن بوی که دواتر دم سر پرسری کیتر سبارت با وی که دایکو باوکان چون بتوان من داله که و پرورده کن که پیوست اصلا باونه کرد که لجنه یک سردان بکرد زور باشه دیار پرسیاره که قصه زیادتر حال دگری لوی بتوانیم با کرتی جواب دنیم بلام دبی بزنیم اما پسپور یعنی لقطاب خانه کن دن دنیم پسپور یکیم بریتی ل پاراسنی جنگی پول و سیستمی قطاب خانه بگشتی پسپور یکیم نپرجایت سر اوی بسیت مالان دیار او پسپور یشکه خویندنی تری دوی و کردنوی خولی تری دوی و هر وقت کردنوی بشی تری دوی تا چند گرنگه هبه
اما ضروره بلام اما به اثر یک دخره د به پارلمان او قرار به درچه د به خو وزیر لسرخط به دروست کړنی او هم انجه کیسی و من هه خوم به شخصی خوم سردانی زور معلوم کړی بلام اوج د به بزانی زور زر قانوني شرګه او من پینا ده سینا مالکانه زور زر به تلفون حلی دکین زور کیسه بخوان دینه مالو که اوج براسی باجنیه ځا او پیوسی په سپوري تایبتی تیرا ک یارمتی سپورانی پروردی بده نه قطب خانه کا تا ما بس تیملو پر سره او بک بګم ام پر سیاری دی ک اویش چون او من دالانه لا تندو تیجی به پاریزین رنګ هند منال هله مال او تندو تیجی بران بر اکرید اگر خو له قطب خانه بکری د اکثر اشکرا یو دیاره ولام او ک له مال او تندو تیجی بران بر اکرید رنګ پینه زان رد من دالک نه توانه لترسا یا خو جن یو دان یا خو به رزی کردن به منالک کم کردن له شخصیاتی من دالک چون ابید او من داله وشیار بید بزانید که اما مافی اوا که بیلید باسی بکد یعنی لیلی او لیجنه باس که چون کار بو اوا اکن؟ کار کردن بو اوا اکو پیشتش باسم کرد به اصا دبی بکره دبی به همان شیو بسپوری تایبت حاضر بکره بو او کیسانه نک بونا جنگی قطاب خانه چون که اما بشکل جنگی دروی قطاب خانه دکوت جنگی کمالاتی و جنگی مالا براستی اوشیان حتی حد دیگه لهم و دنیاش اوان دیمون بدو عدد سنم را سر کردوا دتوانی بشه چی کم لو نهامتی و نخوشیانه اومن دالانه که روبروی تون دیتی جیده بین کمی هم کنی براستی گرینگ ترین شد اوه که دایک و باوکان خواهن لخواهن او دست بکن یعنی اگر حتی جنگی مالک ناتن دروز بو تو دتوانی اگر زورترین سردانی بکنی منجی یک زر سردانی بکنی نتوانی براستی او چشه لب نرد دا تار سر کنی بلا هم دتوانی چشه که بگینی سر و چشه کان کو که و دوای او یاسای بودر که وکو یاسای هی لزور شنن یا پولیسی تایبتی بود دابین که لزور شنن پولیسی نو جوانان من هی پولیسی مندالان من هی که تعاملی جیاواز لگر او دکا وقت چون لهندک شوین پولیس من هی بتایبت تایبت بکیسی آفرتانج به همان شوا بوی دکری لرای توی جری اوانه که درون مال و اختصاصی تایبت دابندری و هر وقت خویندی تایبت دابندری و دوی اصلا لپرلمان اقرار بکری و بو او زور لە تەنسیقی بینی قوتابخانە پۆلیسەکان و هەروەها ئەو پسپۆریە دابدرێت یعنی بەیاسا ڕێک بخرێت تا ئێستا بەڕاستی ئەمە وەکو پسپۆریەکەی خۆمان ڕێگەمان پێ نادرێ زۆر داخلی ناو ماڵەکان بین بەڕاستی ئەوەی من ناو قوتابخانە ئەمە ئەمە لە لای بینەر چاوشە دروست نەکات کە ئەمە بەستمان لە گفتوگۆکردن سەبارەت بەما ئەوە نییە کە بڵین دایکان و باوکان ئێستا هەندێک دایک و باوک هەیە گلەیی لەوە کە دڵی وڵاتە ئەوروپیەکان ناکرێت ناتوانی لە مناڵەکە تووڕە بی ناتوانی ڕێنوێنی بکەی پۆلیسێک هەیە فڵان پەیوەندیکە ئێمە مەبەستمان ئەوە نیە مەبەستمان لەوەیە کە خۆتان وەک ئاگادارن وەکو توێژەری کۆمەڵایەتی یا توژەری پەروەردەی دەبینن هەندێک مناڵ هەیە زرداکی هەیە زرباوکی هەیە لێ ئەدرێت دواتر پێی ئەزانێت بە شینبوونی گیانی یاخود لەلای دایک و باوک ناژی لای کەسێکی دیکەژی ئێمە مەبەستمان لەوەیە کە ئەو حاڵەتانە زیاتر بخەینە ڕوو و لەڕێی پەروەردەییەوە ئاگاداری ئەو مناڵدانە بن چونکە ئەوە ژینگەیەکی دیکەیەوە ماڵێکی دیکەیە بۆ منداڵان بالۆ بابەتە دەربچم بێمە سەر باسێکی دیکە کە هەمیشە پەروەردە پێش زانستە لە هەموو دنیا ئەوە باوە کە پەروەردە یەکەم جار مناڵەکە پەروەردە بکرێت دواتر زانستی لە ڕووی زانستیەوە گەشەی پێ بدرێت تا چەندە لە کوردستان ئەتوانین بڵین بۆشایی هەیە ئەووەڵ جار لە خوێندنگە گرنگی بە زانستەکە دەدرێت دواتر بە پەروەردەکردنی منداڵەکە دەرێت چۆن هەڵیە سەنگێنن لە کوردستان چۆن ئەبینن بەتابەتی لە قۆناغە سەرەتاییەکان پۆلی یەك و دوو سێی سەرەتایی بەڵێ ئەوەی من باسی دەکەم زیاتر خوێندنەوەی کەسی خۆمە کە دەبینم لە کوردستان کۆمەڵێک لە باوان ئێستا مەسەلەن خاوەنددارێتی منداڵەکانیان دەکەم تەنها لە ڕێگەی نمرەوە تەمەشای قوتابیەکانیان دەکەن کە بەڕاستیەوە کارەساتە و هەروە زۆرێک لە مامۆساش پەیدا بووینە بە هەمان شێوە وەکو نمرە مامەڵە لەگەڵ قوتابیەکان دەکەن بنمولە هەندێک خوێندن کامان هەیە ئێستا بە پێی نمرە قوتابیەکانیان وەردەگرێت نە بە پێی ڕەوشت ناچێتە سەر راپۆرتی ڕەوشتی ئەو منداڵەکە لە ڕابردوودا لە قۆناغەکانی سەرەتایی ناوەندی دوا ناوەندی راپۆرتە ڕەوشتیەکانیان ئەخلاقیەکانیان پەروەردە دەروونیەکانیان ببینی تەنها وەکو ڕقم مامەڵە لەگەر ئەو کەیسە دەکا کە بەڕاستی ئەوە خراپە لە کوردستان بە جدی لە هەردوو لا خەلەل هەیە بەڵام لەگەر ئەوەش توێژەرانی کۆمەڵایەتی جێدەستیان زۆر باش دیارە زۆر کار لەسەر ئەوە کراوە بەڵام گرنگترە کار لەسەر ئەوە بکرێت دایک و باوکان دەبێت ئەوە بزانن لە کاتی منداڵبوونیان لە کاتی ناولێنانیان لە کاتی پەروەردەی بیداییان کە لە ماڵەوە دەست پێ دەکا پێش قوتابخانە گرنگترە لەوەی لە قوتابخانە بە دواداسوونی بۆ بکەن و هەروە دەبێت ئەوەش بزانین کە
شتش کمان هی که زور گرینگ لیره و هرسن بابت که دور دکه تو بالام ضروره دایکو باو کام بر لزواز پیوستیم با پیوستیم با توی جرکه یا که رنواییم که پیوستیم با خلیه چی سن هفته ایه ولی که می مانگک بای لو خلی دا آشنا او بن پیش روی من دالا که بیت دنیا و چون پر برده بکن و چون بینیرنا دنگ دوای چون بینیرنا خطاب خانه من اوی دی بینم که گرفته لیره براسی بریتیل اوی که دایکو باو کن حتی استا هر بجمار لگل من دالا کانیان تعامل لکن که براسی او جمارش 2000 شر نیه ببیتا خوشبختی او من دالا من دال من هی لپولیشش که خوناغی آماده ای تاو دکا صد دینه بلام هز دکی درونی او کسا زور نا آرامه و شرطیش نیه او بشه که بخوی لیوه مثلا با قسمتی بیا خود برای سیستمی پرورده که پی بگا بایا گرینگ دایکو باو کن لوتی بگم براسی جماره او گرینجی نیه که اوان یا خود او پیوره نیه که اوان او پیوره نیه بو کساتی او کسا براسی پیوره کن زور زورن او جماره که لقطاب خانه دان ره تنها چند پرسیاره که لسر چند پر ریک جوابی ده داته و بایا پیوست اوان تماشای جانی او انسان بکن بگشتی لیانی درونی لیانی اخلاقی لیانی روشتی لیانی پیوندی اجتماعی پیوندی کمالاتی لگر دورو بر لوی کسی که نتوانی خوندن تا که یا خوندی چی کم یا خو مثلا شهادی چی نظم لطا آن تر تا که بلام لجیانی زور سرکوتو بی مرزنی اوی که مثلا پلی زانستی بر زجیانی خوش بی زا پیوست دای که باوکان لوی تیبگن براسی چی تر تعاملی ستاسد لگر جماره نکن پیوست آرگ لانی درونی او کسب دن و حزو آرز وکانی زور زور گرینگا پیوست دای که باوک پیش سونه قطاب خانه خویان لگر خویندن گا خویان لگر قطاب خانه بگنه و انزامه که من دالکان یان درگ بچه بشک دکه یا خو حزی لچه بشکه حزکان همیشه لیره خفه دکرین و دادا پیندرین براسی و زور زور غدرشی که وره لخوین کاره دکری هر ل خوناغی ابتدائی و ناوی لیدن تو دکتوری تو مهندسی تو پرد دروست که تو عملیاتی چاوه که تو بی با دکتوری دان یعنی حزکانی من دال لیناگنه خوی لنا و سر حل بدا ایم با حزکانیم با دیاری دکن کرنگا لدوازار پسپاره چی نه تندروس من پیش کشف که براست بگو من ام همیشه واد زنین که بون با پزشک ایتر باشترین قناق جا اگر واب وای همو من پزشک بوینه ایتر که کاری دیکی بکرده و که پیدا استکانی اوانی تری جب جب کرده من زر سپاس تکم اکو محمد تجری پروردهی لستودیو لگل من بوید سبارت با اقصه کردن لسر چونتی دروس کردنی جنگه که تندروس با مندال لقتاب خانه دروس بکرید با هاوکاری دایک و باوک لگل برای برو کار بدستانی خویندن گه سپاس تکم خوشحال بم سپاس اندکم سپاس برای زنزر سپاس بس لە فستیوالی خواردنەکەی لە ئیستانبول لە باسی پەروەردە و خوێندنەوانە دەرەچین دێنە سەر هەژدەمین فستیوالی خواردن کە لە ئیستانبول بە بەشداری 51 وڵات بەڕێوە چووە لە فستیوالەکە چەندین جۆری خواردن و خواردنەوە نمایشکراون باشترین شێفەکانیش خەڵاتکراون بە پێکەوە بینەری بین گلک گنجین جوالات جودا و دور هاتینه دستو بند خواه بادانه دا که خاشترین خارن آنجی شیرینیه چه بکن. ده مزندرین فستیوال گاسترونومی یا نو دولتی یا ترکیه ده کل استانبول پیکات. بینجو یک تیمین جوالات جودا جبو چکرن خارن شهو جودا تر هولک مزندان. مسابقات در سطح خیلی بالایی داره فستیوال داسته که بلنده و باوه که خوشحات یساس کرن به طیبت ککن بسی آلی و فینگر فود گلکی نوازه بو از جی شیرانی و کلیچه که مزن آ ایرانی چه دیکم دا کو پیشکشی بشترام بکم امجد تبریزا ایرانی بشتری فستیوالی دبن ام خوارن و چه جین ولاتی خواه لورد دن ناسین بناو بین کاریا فستیوالی کلترین جودا و جهف دور نیزی که هف ده بین هر شی یولوندا ده فستیوالی ده ده آستین جودا ده پیشبازی ین جهف جودا تر ین خارنه هاتن ساز کرن کسین باشترین خارن ده دمک کرد ده آماده کرن به مادالیای هاتن خلات کرن بوردر بوجاکتان گیلیوروز اوسان مستکی اما لقضای بوجاکی سر به پارزگای بردور و لگل یازده خوندکاری خومن هاتوین با فستیوالکا و بشداری من لحشت پیش برگه کردو و لحر هموشیان مدالیا من ورگرتو.
Ne yemeği yaptı? Sürekli sufle yaptım sonunda. Min sufle çekir, ulgor beştarindin baştirin sufle yamın hatı helbijartın. Bi madalya ezir ez hatım xelat kirin. Bayağı kişi vardı, sayıyı bilmiyorum. Di festivali de kuzide tir xandekar u genç beştar bun, beşeke taybet ji hatı amada kirin, ku di wê beşê de ji jihevir û şekirê sûreta gelek kes û sembolên jihev cudatir hatine çêkirin. Ercanda, Kurdistan 24, İstanbul. على سرتا باسي تسبيحي جرام بهام بوكردن وتم تسبيحي وها هي الزور نرخا كي زورا جا ورن باسا باستان بوكم ككيكا ام تسبيحانا دفروشيتو كاركي بيشتر سي و استا چيكا ما مستاي كي خانه نشينه لكويت دوكاني كي تايبت و تسبيح فروشتني كردوتو چندين جوري جرام بهاي للادا سكويت بيگومان زور نواني كي خولياي کوکرنوی تسبیح یان هیان حزکان تسبیح گران بها بگرن بدستانه او سرتا تنیا حزی با کوکرنوی جورکانی تسبیح بوا بلا دواتر ورده ورده که خانه نشین بوا حزی کردو که دکانه کی تایبت بکاتوا با تسبیح فروشتن جالنا بابت راپورتا که ببینین که هندی ل تسبیح کان نرخیان بچن او چونه لگلا لنیو ام بازاری شاری کویتی پایتخت دوکانی چی فروشتنی تسبیح هیو چندین جوری جیوازی تیده ده فروشتید. محمد تمیمی مامسای چی خانه نشینو سرتا تنیا عرزوی لکو کردنوی تسبیح هبوا. بلام دواتر ام دوکانی کردواتوا. او باز لمیجوی تسبیح دکات. انطلقت سبح من دول تقريبا تسبيح سرت لان اشوري وسومري كان يراكو بيدابو دوات الله حجاز وباشان لان عثماني كان شو بكارات هر وهيون انش بسر شاوي او برد دانس خانه دارن جد كتسبيح لي دروز ذكرت من ضمن الدول اللي انطلقت منها الاحجار والسبح چندين جور بابتي تسبيح هي دقاتا 500 جور هي وك بلاستيك شوشة برد صدف کریستال و چند زوره چی دی که هند ایچیان نرخیان زوره وک کاربا، کرمان، سندلوس که بشه چیان با گرام دفروشرین نرخیان دگاه تا زیادر لده هزار دولار استا محمد شارزایی چی باشی لجورکانی تسبیح پیدا کردو کهرمان اختی مفید و مثل ما شرحنا مساء للجسم عمبر سودی زوره بو جستو بو نیلی موشی هیا بو یکا تیگ امجور تزبیح لناو دست داد جولین دید بو نیلی مو دادن امش سرنجی خلق را دکشه تنیا او تزبیحانا بو نیلی مو دادن کل عمبر دروز دکرین هنده چی دی کش هن لچند جوره بردگ دروز دکرین و بونی مسکو خوزامی و چند بونی چی دی که دادن من خوام جوری کهرمان بباش دزانم چون که لناو دست بونی چی خوشی لیمو در داد والفاتوران هذا نوع ثاني غير لا لنيو تاچي كرديش دا للاي زربي خلق تسبيح وكل توري لهاتوا همو تمنيك لدسي دقريت بو مبسي جورا و جوريش بكاردت وك ياد كرنوي خداو زور جاريش بو خو خافلاندن بكاردت بله، زر سپاستانه که اینکه تا ایستا لگل مامون با هیوایی که هفته ایکی پر لاخر و خوشی برکت دست ببکن و هفته ایکی پر لوزتان هبید کتاییم با پروگرامیم روهینا، بالانس بی و دوست بیش هاو کارم، هاجا لگلتان دبید زر سپاستانه که مالا و خاطانه که